یانی تەسەورەکەی ئیمامی ڕازی کە ئەچیتە خزمەت تەفسیرەکەی سەیرەکەی لە خزمەت ئایەتێکا ئەفەرمێ ئەمە 20 مەسەلەی تیایە، مەسەلەی یەکەم ئەوەنە خاڵە، مەسەلەی دووەم ئەوەنە خاڵە، سێهەم ئەوەنە خاڵە، چوارەم. باشە ئەوە چۆن توانی، چۆن تاقەتت هەبوو؟ ئیمامی تەبەری جارێکیان بە تەڵەبەکانی فەرموو، فەرمووی وەرن با 10 ملیۆن لاپەڕە، 10 ملیۆن لاپەڕە بنووسینەوە لە مێژووە. وتیان وەڵڵاهی ئەمە بە ئێمە ناکرێ. تەبعەن ئیمامی تەبەری ئەیوت و ئەوانە ئەیاننووسیەوە. وتیان بە خوا ئەمە بە ئێمە ناکرێ. وتی دەقەی ناکە وەرن ملیۆنێ بنووسنەوە، هیممەت نەماوە. باشە مادام 10 ملیۆن دە وەرن قەی ناکە ملیۆنێ بنووسنەوە. تەبعەن پێ وترێ ئەبو التەئریخ، باوکی تەئریخ، و ئەبو التەفسیر، باوکی تەفسیر، چونکە کۆنترین کتێب لە تەئریخ و تەفسیرە کە زۆر موعتەمەد و موعتەبەر بێ کتێبەکانی ئەوە. تەسەوری ئەم هیممەتە بەرزە، ئەم هیممەتە گەورە بکە، ئەمەوێ مێژووی ئینسانیەت بنووسمەوە، باشە یان مێژووی ئیسلام بنووسمەوە لە چیا؟ لە ملیۆنێ لاپەڕەیە، لە 10 ملیۆن لاپەڕە، ئەم هیممەتە بەرزە کە. بۆیە ئەفەرموێ ئەگەر هەندێک لە پیاوە گەورەکان ئەگەر فەرمایشتێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم بزانین لە شوێنێک هەیە وشتری پێ ئەگا ئیلا خۆمانی پێ ئەگەین. بەس ئەوەنە یانی ئەوەندە شوێنێکی وشکایی بێ تەبعەن کە ئەڵێ وشتری پێ ئەگا وشتر زۆر تەحەمولی تونیەتی ئەکا یانی ئەوەندە دوور بێ لە شوێنێکی وشکەڵانیە بەس وشتری بگاتێ خۆمانی پێ ئەگەین بۆ بگەینە خزمەتی ئەو فەرمایشتەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەوە هیممەتە بەرزەکانە کە لە خزمەتی دین و دینداریا ئەکرێ.